میوانێکی زۆر ئازیز، ڕاهێنەرێکی زۆر بەڕێز لە لامان میوانە ئەویش زۆر بەڕێز کاک ئازاد قادر کە وەکو ڕاهێنەری لەشجوانی و ڕاهێنەری وەرزش بەڕێزیانەگە لە ستۆدیۆ بە فەرمێ کاک ئازاد مامۆستا فەرموو. گیان فەرموو باش بەڕێزم. بەیانی باش زۆر بەخێر بەخێر بێیت. بێیت زۆر بەخێر بەخێر مامۆستا گیان بێیت. فەرموو فەرموو بەخێر بێیت. بەخێر بێ. مامۆستا بەیانی باش سڵاوت بەخێر لێ بێ بێیت. بەخێر بێیت. سپاس سپاس زۆر زۆر بەخێر بێیت. سپاس بیناری بەیانی تۆش باش. باسی بابەتێکمان کرد بەدەر لەوەی بچینە سەر وەرزشەکە تۆ وەکو خۆت کە بە ئەزموونی ژیانی خۆت و ئەم هەموو وەرزشکارە هاتووەتە لای تۆ و توانیویانە ئاستێکی باش پێشکەش بکەن و چەندین بەدەر لە وەرزشەکان ئەوانەی کە بۆ لەشجوانی و بۆ پاڵەوانی دەگەن چەندین کەسیش گرفتی نەخۆشی و ئازار و ئەوانەی هەبوو ئێوە وەکو ڕاهێنەر ڕێنماییتان ناونەتێ و خۆشم لە نزیکەوە ئاگام لێ بووە کە توانیویانە چارەسەر وەرگرن چەند خۆشە ئێمە مامۆستا بەیانیان بتوانین دەرونێکی ئاراممان هەبێ ورەیەکی باشمان هەبێ وە بتوانین بە شێوەیەک ئەگەر کەسێکی بەرامبەریشمان تۆزێ لاواز بوو خراپ بوو باری دەرونی خراپ بوو یارمەتی بەین حەزەکەم ئەو بۆچونەی تۆ وەرگرم. تەواوە لە دەستپێکی بەرنامەکەتانا دەستان خۆش بێ ڕوونکردنەوەیەکی تەواو و جوانتانا لەسەر گرنگی و ئەهمیەتی وەرزشکردن لەسەر تەندروستی کەسەکان و لەسەر تەندروستی تاک بە تاکی هەموو هەموومان بە مانای کەلیمە پێت بڵێم وەرزشکردن بەشێکی سەرەکی حەیاتی ڕۆژانەمان بێت ئەو کەسە لە ڕووی تەندروستیەوە زۆر زۆر پێشەکەوێ و یعنی لە هەموو ڕوێکەوە کە دوایی زیاتر باسیەکەین بە تەفاسیل کەسێکی چست و درێژایی ڕۆژەکەی کەسێکی چست و چالاک ئەبێت و گرفتەکانی یانی بە ئاسانی تێ ئەپەڕێنێت و هیچ ئیشکالێکی بۆ دروست نابێت ئەمە گرنگی وەرزش کردنە بە نسبەتی تەعامول کردن لەگەڵ چوار دەورەکەمانە بۆ نمونە ئەگەر بینین کەسێک باری دەرونی تۆزێک کێشەیەکی تایە یاخود ناتەندروستە هاوکاری بکەین یعنی پێویست ناکە چاوە چاوی دنیای لێ بکەین و سەری لێ بشێوێنین بە شێوەیەکی زۆر باش بە ڕێنمایەکانی زۆر زۆر باش هەوڵی بین کە تەشجیعی بکەین کە ئەو بارە دەروونیە کاتیە و تێ ئەپەڕێت و ئەکەوێتەوە سەر دۆخی ئاسایی خۆی. زۆر باشە مامۆستا ئازاد، بە خۆشحاڵیەوە کە ئێمە ئێستا بەیانیان لە خەو هەڵەسین یەین بۆ سەر کارەکانمان، چەندین خەڵک ئەبینین کە بەیانی هەڵساوە هەر لە گەڕەکەکەی خۆشیا بێ بە پێ ڕۆشتن بێ ئەنجامیان بۆی کە وەرزشێ بکا لە بەیانیانا لەوانەیە کە تا ئێستا لە ناو کۆمەڵگای ئێمەیا بە شێوەیەکی زۆر باو نەبێ بەڵام بە خۆشحاڵیەوە ئێستا خەریکە وردە وردە کە خەڵک بەیانیان وەرزش ئەکات تا چەند گرنگە ئێمە کە بەیانیان لە خەو هەڵەسین بە وەرزش کردن دەست پێ بکا ڕۆژەکەمان. دەست خۆش. وەرزش کردن ڕۆژانە وەکو پێشتریش وتمان ئەبێ بیکەینە کار و چالاکی ڕۆژانەمانەوە یعنی چۆن ئێمە بەیانیان کە هەڵەسین لە خەوەڵێن ئەبێ سعادەونە لە دەوام بین سعادەونە لە دەوام یینەوە ئەماکەین ئەبێ کاتێکیش بۆ وەرزشەکەمان دانێین جا ئەگەر بەیانیان بتوانین ئەوە ئەوەی کارێکی زۆر زۆر باشەکەین خۆشببختانە ئێستا لە ناوچەکەمانە لە سلێمانی و لە چواردەوری سلێمانی ئەوە شوێن کراوەتەوە کە بتانی لە دەرەوەی ماڵەکەی خۆت بە شێوەیەکی تەندروست هەوا وەرزشێک بکەیت جوڵەیەک بکەیت بۆ وەرگرتنی هەوایەکی پاک و ئۆکسجینێکی باش کە پێویستە بۆ گەشەکردنی خانەکانی لەشی مرۆڤ. زۆر زۆر باشە. باشە زۆر کات ئێمە مامۆستا ئازاد باسی ئەوە ئەکەین کە چەنە سوود و تایبەتمەندیەکانی وەرزش ئێستا لە هەموو جیهانیشە یانی پشتی پێ بەسترێ و لە ڕووی تەندروستیشەوە یەکەم پرسیارەو لێکا کە تۆ گەر وەرز کەسێکی وەرزشەوان بی لەوانەیە لە گرفتەکان دوور کەوتبیتەوە ئێوە وەکو ڕاهێنەران کە لە ناو هۆڵەکانان ئەو کەسانەی ڕۆژانە ڕوو ئەکاتە ئێوە ئیتر ئەگەر مەبەستی ئەوەش نەبێت ببێ بە پاڵەوان یاخو ببێ بە کەسێک کە لەشجوانی بێت و نمایشێ بکات ئەوێ تەندروستی خۆی بپارێزێ ئێوە چۆن ڕێنمایی ئەکەن چۆن وەرزشی لا خۆشەویست ئەکەن ئەمە یەکەم شت زۆر زۆر گرنگە بۆ لەبەرەوەی تۆ ئەبێ وەکو دەوام ئیلتیزامێکی ڕۆژانەت بۆ زیا بێ چۆن مامەڵە لەگەڵ ئەو کەسانە ئەکەن؟ ئێمە سەرەتا ئەو کەسانەی کە ڕووەکەنە هۆڵەکانی لەشجوانیەوە پێش هەموو شتێک ئەبێت تۆ بزانی هەدەف و پلانی ئەم بەڕێزەی کە ڕووی کردۆتە هۆڵە وەرزشیەکانەوە هەدەف و پلانەکەی چییە؟ ئایا بۆ کەسێکی تەندروستە بۆ لە ڕووی تەندروستیەوە ئەیەوێت کێشەیەکی تەندروستی هەیە و ئەیەوێت چارەسەری بکە یاخود ئەیەوێت بەشداری پاڵەوانەتی و سیباقەکان بکات یاخود ئەیەوێ هەر کەسێکی لە شولارێکی خۆی بێت ئێمە بمانەوێ نەمانەوێ وەرزشکردن ئەگەر پێناسەی وەرزشکردن بکەین وەرزشکردن کۆمەڵە کردارێکی ڕێکخراوە کە پێویستە ڕۆژانە تاک بە تاکی کەسەکان ئەنجامی بات ئەم کۆمەڵە کردارە. دابەشە بێت بۆ نمونە تۆ ئەتەوێ ئایا هەدەفەکەت چییە؟ یەیتە هۆڵی لەشجوانی پێویستت بەوەیە کەسێکی لەشجوان بی و بەشداری پاڵاوانتی پێ بکەی ئەبی بە یاریزانی ساحە و مەیدان هەدەفەکەت ئەوەیە بەشداری ساحە و مەیدانی پێ بکەیت و پێشبڕکێی ساحە و مەیدانی پێ بکەی هەچ وەرزشێکی تر هەمووی هەدەف و پلانی تیایە ئەمە بە نسبەت هۆڵەکانی خۆمانەوە هۆڵی لەشجوانەکانەوە ئەبێت تۆ سەرەتا قسەی تەواوەتی لەگەڵ وەرزشکارەکە بکەیت کە ڕووی تێکردووی هەدەفی چییە؟ ئەگەر لە ڕووی تەندروستیەوەیە ئایا کێشەی تەندروستی هەیە ڕووی پێکردووی دکتۆرە بەڕێزەکان ناردویانە لای بەڕێزێ تاوەکو بەو خەتەواتانە بڕۆی کە ئەو پێویستێتی ئایا بەشداری پاڵەوانێتی ئەکا و هەدەفی ئەوەیە یاخود تەنها و تەنها ئەیەوێ کەسێکی لەشجوان بێ و ستایل بۆدیەکی جوانی هەبێت و ئەوە بکات تۆ کە لە هەدەفەکەی تێگەیشتی بەپێی ئەوە پەیڕەو و پرۆگرامی خۆی بۆ ئەنووسی، جا پەیڕەو و پرۆگرام نووسینەکە لە ڕووی ئەداکردنی ئەو وەرزشانەوە کە تۆ پێی ئەڵێی تۆ ئەم نەوعە ئەدا ئەکەی ئەمانەم بۆ ئەکەی ئەم ماوەیە و ئەمە زائیدەن بەرنامەی خۆراکی و ئەو شتانەشی بۆ زۆر تەرتیب باشە ئەکەی. مامۆستا ئەکرێ بڵێن لەبەروی کە من وەرزش ئەکەم کەواتە هەرچ خۆراکێکم وێت لە ڕۆژەکەیا من ئەتوانم بیخۆم خۆراکی چەورە قورسە هەرچ خۆراکێکە لەوانەیە ئێستا زۆر کەسمان هەبێ بینەرانیش کەسە گوێیان لە من بێ ئەو قسەیە بکەنەوە زۆر کەسمان هەبێ ڕۆژانە خواردنێکی زۆر زۆر چەور بخوات بڵێ کێشە نیە خۆ من دوایی وەرزشەکەم هەمووی ئەسوتێنم ئایا تا چەند گرنگە ئێمە کاتێک کە وەرزش ئەکەین سیستمێکی خۆراکێکی تەندروستیشمان هەبێت؟ بەڵێ کە وەرزشت کرد مانای ئەوە نییە ئیتر دەست لە خۆت بەرەی لە مەتبەخەکەتا لە ماڵەوە لەسەر سفرەکەت دانیشی هەرچیەک هاتە بەردەستت بیخۆی نا وەرزشکردن چەنە پێویستە بۆ لەش ئەگەر نیزامی خۆراکیەکەتی لەگەڵا مەزبوت نەکەیت سەرکەوتوو نابی نیزامی خۆراکیەکەشت بە چی مەزبوت دەبێ ئەمە پێنج پێکهاتەی سەرەکیمان هەیە کە لە خۆراکا هەیە هەر لە کاربۆهیدراتەکان لە چەوریەکان لە معادن و کانزاکان و بڵێن خوێەکان و ڤیتامینەکان و ڕیشاڵەکان و پرۆتین و ئەم بابەتە ئەبێ لە پێکهاتەی خۆراکەکە هەبێ بەو پێداویستیەی کە جسمی کەسەکە پێویستێتی، کەسێکی 60 کیلۆ، کەسێکی 70 کیلۆ، کەسێکی 80 کیلۆ پێویستی بە چەنە چەوری هەیە لە ڕۆژێکا، پێویستی بە چەنە کاربۆهیدرات هەیە، پێویستی بە چەنە لە ڤیتامینەکان هەیە و زایدەن لەگەڵ یاگەر کەسێک سەروو 80 کیلۆ ئەوانە بێ و نسبەتی چەوری لە لەشیا هەبێت، ئەبێت تۆ بێیت وردە وردە ئەو خواردنانەی کە کاربۆهیدراتی زۆرە دەوڵەمەنە بە کاربۆهیدرات ئەوانەی لێکەم بکەیتەوە بۆ ئەوەی ئەم کاربۆهیدراتە خەزنەی کە لە لەشیا خەزن بووە وردە وردە ئەمە بکا بە کالۆری و سەرفی بکا و ببێ بە کەسێکی ڕەشیق و نمونەی. زۆر باشە مامۆستا زۆر جار پرسیاری ئەوە ئەکرێ یانی تەنانەت ئەو کەسانەی کە ئەیانەوێت لە کاتێکا بیری خۆیان ئەکەوێتەوە کە کێشیان زۆر زیادی کردووە یاخود دروستی کۆمەڵێک گرفتی نەخۆشیەکانی زیادبوونی چەوریەکانی جەستەیان بوون و گرفتیان بۆ دروست بووە ڕووەکەنە هۆڵە وەرزشیەکان بەڵام خۆیان لە خۆیانەوە وەرزش ئەکەن یانی بە پێی ئەوەی کە لە خزمەکەیەوە بیستویەتی ئەڵێ بڕۆ سەعاتێ ڕاکە بەس ئاو نەخۆیتەوە یاخود نان تەرک بکە یاخود دوور کەوەرەوە لە هەموو کۆمەڵێ خۆراک ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە یاخود چەند پێویستە ئەم کەسانە لە ژێر ڕێنمایی ئێوەی بەڕێزا بن لەگەر گرفتی تەندروستی هەیە با پزیشکەکەی پێی بڵێ ئەگەر گرفتی ئەوەی هەیە چۆن بتوانێ وەرزش بکات و بەو کردارانەی کە بەڕێزت پێویستە ئەنجام بدرێ بۆ وەرزش کردن لە ژێر کۆرسێکی ڕاهێنراوە بێت بۆی کە دواجار گرفتی بۆ دروست نەبێت چونکە چەندین نمونەمان هەیە هاتووە وەرزشی کردووە خۆی لە خواردن و خواردنەوە دوورخستۆتەوە دوایی تووشی بورانەوە و چەندین گرفتی کەی بۆ دروست بووە چەند گرنگە ئێمە ئەم ڕێگایە هەڵنەبژێرین ڕێگا تەندروستەکە هەڵبژێرین. دەست خۆش. نمونەمان زۆرە لەو کەسانەی کە یەنە هۆڵەکان مۆبایلەکەی دەرێنێ ڵێ بەم کۆرسە لە ئۆنلاین بە یوتوب سەیری کردووە کۆمەڵێ هەنگاوی ناوە کە پێچەوانەی بووە لەوانەیە لە سەرەتا سەرەتا هەستی کردبێ بۆ نمونە مانگی یەکەم چوار پێنج کیلۆیەکی داگرت پێ شەش کیلۆیەکی داگرت پێم بەڵام بەردەوام بووە لەسەری نمونەم زۆر لەلایە کە چێنەکەی ئەو نەچووەتە سەر ئەم جیازی treadmill و ڕۆشنەکە ئەژنۆکانی لەدەست داوە یانی وای لێ هاتووە مەفاسیلەکانی تووشی داخوران بووە و لێخشان دروست ئەبێت و لینجی تیا نەماوە. زایدەن کە بەرنامەی خۆراکی بە شێوەیەک هاتووە هەموو شتێکی قەتع کردووە هیچ ناخوا هیچ ناخوات لە پڕ دەسەکاتەوە بە خۆراکی کە هیچی نەخوارد تووشی ها بێهێزی و وشک لە هەمووی ناخۆشترەوەی تووشی وشکبوونەوەی پێستە بێ تووشی هەڵوەرینی قژە بێ تووشی تا ئەگاتە حاڵەتی بورانەوەش. باری دەروونی چەند باری دەروونی چەند تێک ئەچێ یعنی دایمە قەلەقە دایمە قەلەقە بەڵام. ئەگەر بێت و بە شێوەیەکی ڕێک و پێک کە ڕووی کردە هەچ هۆڵێک لەگەڵ ڕاهێنەری ئەو هۆڵە کۆنتاکت بکا بە بەرنامەیەکی جوان بڕوا دڵنیابە بەدەرە بێت لەو لەو شتانەی کە باسمان کرد لە تووشی ئازاری مەفاسیلەکان لە تووشی بورانەوە لە بڵێم چی لە زۆربەی هەڵوەرینی قێژ وشکبوونی پێست یانی بەدەرە بێت لەوانە. زۆر باشە ئەو وەرزشوانانەی کە سەردانی هۆڵەکەتان ئەکەن تا چەند پشوو درێژن یان هەر پەلەی ئەوەیانە کە هاتن زوو بۆ ئەو ئەنجامەی کە خۆیان ئەیانەوێ بە دەستی بهێنن؟ بە نسبەتی ئەو خاڵەوە وەرزشکار کە ڕوو ئەکاتە هۆڵی لەشجوانی بەشێکی هەرە زۆریان ئەمە هەر بۆ خۆشی بەشێکی هەرە زۆریان ئاوا قسەکە تیاتی ئەڵێ ئەو بە چەندێک وەکو ئەو ڕەسمەم لێ بەڵێ بەتەڵێکە و چەند ساڵە بتوڵی عالەمیەکە بە چەندێک وەکو ئەوم لێ یاخود پێم بڵێ وەڵا من نامەوێ وەکو ئەوەم لێ بێ ئەمە قسەیەکە لە مناڵیەوە وا پەروەردەیان کردووە. وەرزشکاری ناو هۆڵە لەشجوانیەکان بە بەڕاستی پێت بڵێم سەبر و تەحەمولێکی باشی ئەوێت ئەگەر بتەوێت بە ڕێگایەکی تەندروست و یاساییانە لەش و لارێکی جوان دروست بکەیت بۆ مستەقبەلت بۆ بەرزبوونەوەی تەمەنت کاتێک کە تەمەنت سەرەکەوێ هەر بە لەش و لارێکی جوان بمێنیتەوە دڵنیابە سەبر و تەحەمولی ئەوێ ڕۆژانەش پێویستە وەکو وتم وەرزشکردن بکەیتە بەرنامە و جەدۆلی ڕۆژانەتەوە ئەبێ وەرزشت هەبێ لە جەدۆلی ڕۆژانەتا. زۆر باشە جا من مامۆستا ئازاد ماوەیەکی زۆریش لە لای ئەو وەرزشم کردووە و لە ژێر کۆرسەکانیەوە بووم من سوپاسیش یەکەم لێرەوە بۆ خۆشم نا هەموو زۆرینەی هاوڕێکانیشمانە لە لای بەڕێزێ بووین کە باسی ئەوە کەین کە ئێمە وەرزش چۆن زۆر جاری کە باسی ئەومان کردوە بیکەین بە کەلتور لە ناو خۆمانە ئێستا بە خۆشحاڵیەوە یانی خەڵک هۆشیاریەکی زۆر باشی تر لە ناو هۆڵەکانا بێ یاخو لە پارکەکانا بێ ئێستا ئێمە گفتوگۆکەین لەوانەیە لە پارکی هەواری شار لە پارکی ئازادی لە کەشێکی کراوەیە یاخو لە چیای گۆیژە بتوانن پێ ڕۆشتن بکەن یاخو ڕاکردن بکەن یاخو وەرزش بکەن ئەمە بەخۆی جێگەی دڵخۆشیە چونکە گرفتەکان کەمترە بێتەوە. مامۆستا تا چەند لەگەڵ ئەوەیای بۆ نمونە بە پێی تەمەنەکان مامەڵەی کۆرس لەگەڵ وەرزشەوانا بکرێ بۆ نمونە زۆر کەسمان هەیە لە تەمەنێکی پێش 18 ساڵیەیە لە تەمەنی گەشەکردنایە ئەوەی کە پەیوەند باسی کرد زۆر پەلەیەتی حەزەکا هاوڕێکەی بینیوە جەستەیەکی جوانی هەیە پەنا ئەبا بۆ کۆمەڵێ تەواوکەری خۆراکی پەنا ئەبا بۆ کۆمەڵێ دەرمان و ئەوانە ئێوە وەکو ڕاهێنەر چۆن چاودێرن بەسەر ئەو بابەتانەوە؟ تەمەنی وەرزشکردنی بە نسبەت وەرزشی ئێمەوە لەشجوانی وەرزشکردن وەکو وتم تاک بە تاکمان پێویستمانە بێ بیکەین بە خۆراکی ڕۆژانەمان وەرزشکردن مناڵێکەوە تا گەورە بێت هەر پێویستی بە وەرزشکردنە بەڵام بە نسبەت وەرزشکردنی لەشجوانیەوە کە پێی ئەوترێ تەمەنی بلوغ باڵغ بوون باشە لێرە ئەتوانێت ئەم کەسە بێتە ناو ساڵی وەرزشەکان لەشجوانیەوە تەمرینی لەشجوانی بکا بەڵام ئایا ئەو تەمرینەی کە سیانزە ساڵە و تەواو تەمەنی بلوغێتی یا 14 ساڵە و تەمەنی بلوغێتی هاتووەتە وەرزش کردن هاتووەتە ناو هۆڵەکە ئەو تەمرینەی بۆ ئەوی ئەنووسین هەمان تەمرینە کە بۆ 25 ساڵ و ئەوانەی ئەنووسێت کەسێکی پێگەیشتوو هەمان ئەو بەو شدە و قورسیەیە کە بۆ ئەو 25 ساڵ و 30 ساڵەی ئەنووسین یان بۆ ئەو کەسەی ئەنووسێت کە بەشداری پاڵەوانێتیەکە نا بۆیە یانی هەچ تاکێک لە ئێمە کە ڕووی کردە هۆڵەکەوە هیچ شتێک لە دڵی خۆیان نەیەڵێتەوە خۆی و ڕاهێنەرەکەی یعنی هەچی بوێ بە کۆنتاکت کردن لەگەڵ ڕاهێنەرەکەی دڵنیا بە لەشێکی زۆر جوان و زۆر تەندروست و بێکێشە دروست دەکات یعنی ئەبێ ئاگای لە تەمەنەکەی حسابی بۆ بکرێت وەکو وتم یاریزانمان هەیە لە هۆڵەکەی خۆمان یاریزانمان هەیە تەمەنی 84 ساڵە و لەم ڕۆژانە بەشداری چالاکییەکیشی کرد و وەکو نیەتێک چالاکییەکی بەرزکردنەوەی یاری پێنج پرێس بوو بەشداری کرد و تموحیشی هەیە و توانی پلەش بەدەست بێنێ تیامانایە 6 ساڵە و بەردەوامە لە تەمرینکردن بە هەمان شێوەش 18 ساڵە و 15 ساڵەوانە یەت هەموو تەمرینەکانیان جیاوازە لەسەر ئەو کۆرسە ڕوا کە ڕایەنەرەکەی پێی یاوە. زۆر باشە مامۆستا ئێمە هەمیشە بیستومانە ئەڵێ بۆ وەرزش کردن لە ڕۆژەکەیا خۆت مەبەستەرەوە بە کاتەوە بەڵام باشترین کات لە ڕۆژەکەیا بۆی کە ئێمە وەرزشی تیا ئەنجام بەین چ کاتێکە لەوانەیە هەنێک کەسمان هەیە بۆی جەنجاڵی و بۆی ئیش و کارەوە لە ڕۆژەکەیا نەتوانێ وەرزش بکا ئایا ئاساییە لە شەواندا وەرزش بکات؟ زۆریش ئاسایە وەک وتمان ئێمە وەرزش کردن کە خستمانە خشتەی کاری ڕۆژانەمانەوە ئەوە کە من دایمە تەئکیدی لێ ئەکەمەوە خستمانە خشتەی کاری ڕۆژانەمان و ئەگەر بەیانیان بۆمان کرا خۆشبەختانە من کە هاتم بۆ لای بەڕێزتان لەو شوێنەی کە خۆم شوێنی نیشتەجێبوونی خۆمە یەکێک لە ستیەکانی ئەم شارە بۆ خۆم هاتمە دەرەوە بینیم چەند کەسێک لە شوێنی ڕیازەکەی دەورانی خۆیەکە و چەند ئالەتێکی تایە ڕیازەکە من بەش بە حاڵی خۆم زۆر زۆرم پێخۆش بۆمە بەیانی و هەساوە خەریکی ئەوەیە بەڵام ئیتر کە ئەوەی بۆ نەکرا نابێ بڵێ وەرزش نا وڵات تازە تەواو ساعت هەش نەمتوانی وەرزش بکەم نە وەرزش ناکەم ئەوکو گوتمان بەبوونی زروف ژیانی ئێمەوە تۆ ئەبێ کات بپچڕی بۆ وەرزشکردنەکەت ڕاست. دوانزەی شەو بێ یانزەی شەو بێ هەشتی بەیانی بێ بەشی ئەو جوڵەیە بێڵەرەوە لە زیندە چالاکیەکانی ڕۆژانەتا بەشی جوڵەی وەرزشەکەش بێڵیتەوە هەچ کاتێک بێت بیکەی مشکلە نیە. باشە مامۆستا زۆر کات ئێمە کۆمەڵێک کەس بەرکەوتنمان هەبووە بە تایبەتی ئەم گەنجانەی کە ئێستا 20 ساڵن یا خۆشدە ساڵن کێشێکی زۆر زۆریان هەیە چکە تازە بیریان کەوتۆتەوە لەبەرەوەی کە بەرکەوتنیان نەبووە، جوڵەیان کەم بووە، بەداخەوە زۆر جار ئێمە لە پڕۆگرامەکەی خۆشمانا باسمان کردووە تەکنەلۆژیا چەنە سوودی ئەمەنە زیانی هەیە بۆ سەر ژیانمان چونکە هەر دانیشتووە و هەر نانی خواردووە و نانێکی ناتەندروست کێشی زۆر زۆر زیای کردووە ئێستا دایک و باوکەکەی هینێرنە بەردەم وەرزش ڕاستە سەعاتەکە ماندووە بێت ئارەقێکی زۆر ئەکاتەوە بەڵام هەمیشە بیرمان نەچێت ئێوە بەڕێزتان خۆتان ئاماژە بۆین وەرزشکردنەکە بەس تەنها بەس نییە پێویستی بە خەوێکی باشە، پێویستی بە خواردنێکی تەندروستیشە، پێویستی بە دەروونێکی ئارامیشە. کەواتە ئەگەر وەرزشمان کرد ئەبێ ئەو دوو بابەتەی کەشی لەگەڵا تەواو بکەین. ئێوە وەکو ڕاهێنەر تا چەند ڕێنمایی ئەیەن بەو کەسانە؟ دەست خۆش. باوەڕکە خاڵی یەکەمی بۆ خەوێکی ئارام، بۆ لەشێکی تەندروست، بۆ خواردنێکی تەندروست، کەسێک هەبووە هاتۆتە لامان، بۆ نموونە چەند کەسێک هەبووە وتی مامۆستا من خەوم تێکچووە، مامۆستا من خۆراکم ئیشتیای خواردنم نییە. وەرزشی نەکردووە باشترین شت ئەوەیە وەرزش بکە چونکە وەرزش هۆکاری سەرەکیە بۆ ڕێککردنەوەی خەوت هۆکاری سەرەکیە بۆ باری دەرونیت کە ئارامەکات بۆ بۆ ڕێکردنەوەی ژەمەکانت ژەمە خۆراکانت هۆکاری ئەگەر باس لە سوودەکانی وەرزش بکەین زۆر زۆر یعنی واکە تۆ بە هەر بە بۆنەی وەرزشەوە ئۆکسجینی پێویست ڕۆژانە وەرەگرین کە پێویستە بۆ خانەکانی مێشکمان، خانەکانی کامل جسممان کە پێویستی بە وەرگرتنی ئۆکسجینی باش هەیە کە ئەویش وەرزشکردن وات لێکا ئۆکسجینی پێویست وەرگری، وەرزشکردن واو لێکا قەلەق نەمێنی، وەرزشکردن واو لێکا بە دوور بی لە نەخۆشیە درێژخایەنەکان، لە نەخۆشی مەیکە پێوترێت نەخۆشی شەکرە، نەخۆشی فشاری خوێن ئەوانە ئەمانە کە هەر هەمووی وەرزشە وات لێکا بە دوور بی لەوانە. خۆشبەختانە کە ئامار وەرەگری ئەچیتە لای دکتۆرە بەڕێزەکانی تایبەت بەو بوارانە پێش هەموو شتێک ئەوانەی کە وەرزش ناکەن ئەو حاڵەتانەی تیا زۆرە خۆشبەختانە کەمترین وەرزشکار ئەو حاڵەتانەی تایە بڵێنەوە لە شەکری خوێن و لە فشاری خوێن و لەم بابەتانە. ئەمە ئەمە و ئەوەکو سوودەکانی چەند گرنگە بەس مەبەستە سەرەکیەکەی منیوە گلەیش لە ئێوە ئەکەن یانی زۆر جار با ئەمە دایک و باوکانی گوێیان لێمان بێ مناڵەکەی ئەنێرێ بڕە پارەیەکیشی بۆیە بەڵام ئەڵێ وەڵا من نانیش ناخۆم دایکە وەرزشیش ئەکەم ئەی بۆ کێشە دانابەزێ بەڵام تۆ تا شەشی بەیانی دانیشی بە دیار مۆبایلەکەتەوە یاری ئەلکترۆنیەکانەوە مامۆستا هیچ سوودی لێ بینی ئەم بابەتە؟ نا ناڵێین وەک وتمان ئەبێ بە تەنها وەرزش کردنەکە ڕاستە یارمەتی دەرە بۆ وانە بەڵام بە تەنیاش بەس نییە وەکو بەڕێز وتت یەت وەرزشەکە سەعاتێک لە هۆڵەکەی منایە سەعات و نیوێک ئەو پەڕی ماوەتەوە بە خۆشتن و هەموو شتەکەیەوە گەیوەتە ساعەت و نیوێک ئیتر دوایی چووە سەر ئایپادەکەی چووە سەر یاری مۆبایلە زیرەکەکانی خەریکیەوە بوو خەوی تێک چووە سەعات دووی شەوە سەعات سێی شەوە نەخەوتووە لە پاڵیا نەسەلەیەک هەیە شیرینیەک هەیە میوەیەک کێسەیەکی بەدەم دانیشتنەوە و بەدەم سەیرکردنی یوتوب و یاریکردن لەگەڵ هاوڕێکانی ئەماکە ئێ ئەمە وای لێکات کە دانەبەزێت بە تەنیا خەتای ئێمە نییە لێرە ئەبێ دایک و باوکەکە چۆن نردوێتێ لای ئێمە بۆ وەرزش بە هەمان شێوە لە ماڵیشەوە دایک و باوکەکە ڕقیب بێ بەسەریەوە کە نەیەڵێت یعنی هەموو شتێکی بۆ بکا بە بەرنامە ئەوەی بۆ بکا بە بەرنامە دڵنیا بە پێشەکەوێت و لە شولارێکی زۆر جوانی بێت. زۆر باشە مامۆستا کاتێک کەسێک کە یەت بۆ هۆڵە وەرزشیەکان لای ئێوە لەوانەیە گرفتێکی تەندروستی هەبێت و ئێوە ئاگادار نەبن تا چەند پێویستە کە ئەو کەسانەیان باس لە گرفتە تەندروستیەکەی خۆشیان بکەن چونکە لەوانەیە ئێوە کۆمەڵێک ڕاهێنانیان بۆ دابنێن کە لە دواییا زیانیان پێ بگا وەک ئەوەی کە سوودیان پێ بگەیەنێت. سەرەتا ئەو یاریزانانەی کە داغڵی هۆڵە وەرزشیەکان ئەبن بەش بە حاڵی خۆم من پێش هەموو شتێک کە ناو شتی وەرەگریت و پرسیاری لێکەی تەمەنت چەنە ئارەزووت بۆ ئەم یاریە چییە پلانت چییە هیچ کێشەیەکی تەندروستیت هەیە؟ ئەگەر لەویا کەسەکە سەردانکەرەکە کە پێم نەڵێ بۆ نمونە ئازارێ لە ئەژنۆیەتی ئازارێ لە پشتیایەتی یاخود خوانەخواستە کێشەیەکی ئەعزاکانی ناوەوەی جسمی هەیە پێم نەڵێ من بەرپرس نیم و تاوانبار نیم وایە یان نا بەس کە خۆی بە هەموو شتێکی پێ وتی ئەمەم هەیە ئەمەم هەیە لەبەر ئەم هۆکارانە من هاتوومەتە ئەم هۆڵە وەرزشیە ئێمەش لە کاتی نووسینی ئەو پرۆگرامەی کە بۆ یەکەی ڕەچاوی ئەوە کراوە ئازارێکی ئەژنۆی هەیە بە دووری یەکەین لە هەنێ یاری کە عەزیەتی بات و فشاری زیاتری بکات پشتی ئازار لە پشتیا هەیە ئەبێ ئەو یاریانەی بۆ بنووسین بۆ تەقوی عەزەڵە بێت نەک منیش ئەونەی تر زەختی بخەمە سەر و فەقەرەکانی ئەونەی تر عەزیەت بن. زۆر باشە لەگەڵ هەموو ئەم بابەتانە کە سوود لە وەرزش وەرەگرین زۆر کەسمان هەیە ئیتر ڕاهاتووە لەگەڵ وەرزشەکەیا تموحێکی تری هەیە ئەیەوێت بۆ نموونە خۆی لە پاڵەوانێتیەکا بمێنێت ببینێتەوە ئیتر ئەمە بەدەر لە کەسانی ئاسایی واش بینین ساڵانە بە خۆشحاڵی و لەم چەند ڕۆژەی ڕابردووشا هەر لە تۆڕی کۆمەڵایەتی لە پەیجی فەرمی خۆت کە کۆمەڵێ لەو کەسانەی لای تۆ وەرزشەکەن توانیویانە ئاستێکی باش پێشکەش بکەن ئەمە چەنە بۆ تۆ دڵخۆشیە سێ ئەمەنە بۆ کەسە هاندانە بۆی کە بەردەوام بێ لە وەرزش کردن هاندانی ئەم جۆرە کەسانە چۆنە بۆ بەشداری کردنی لە پاڵەوانیەکان چونکە تۆ یەکێکی لەو ڕاهێنەرانەی کە باشترینەکان پەروەردە ئەکەیت. سپاس دەکەم. مە ئیتیحادێک هەیە لە یەکێتی لە ژوانی سلێمانی باشە کە خۆشبەختانە ئێستا منیش ئەندام تایە لە ئەندامی ئەو یەکێتی لە ژوانی سلێمانی هیوادارم بتوانم لەو ڕێگەیەشەوە خزمەت بە سەرجەم هۆڵە وەرزشیەکانی سلێمانی بکەم خزمەت بە تاک بە تاکی وەرزشکارەکانی سلێمانی بکەم چونکە بەڕاستی خۆمان بە قەرزاری ئەم شارە زانین ئەم ئەم شارە پێویستی بەوەیە خۆشبەختانە یاریزانی زۆر باشی پێگەیاندووە و زۆر باشیش لەسەر ئاست تازەترین شت با هەر وەکو مژدەیەک لێرەوە بڵاوی کەمەوە چەند پاڵەوانێکمان حالیەن لە ئەم شەو تەواو بوو پاڵەوانەتەکە لە لوبناان پاڵەوانتی ئاسیا بوو چەند پاڵەوانێکی ئەم شارە پلەی ئاسیان بە یەکەمی ئاسیان بەدەستهێناوە خۆشبەختانە لەم یەک دوو ڕۆژە ئەگەڕێنەوە هیوادارین بتوانین من ئەوە ئەمە ئەمەی کە قسەی لەسەرەکەم وەکو ئەندامی یەکێتی لە ژوانی قسەی لەگەڵەکەم بتوانین لە ئاستی تموحی ئەوانە بین بتوانین خزمەتی زیاتریان بکەین بتوانین زیاتر دەستیان بگرین تاوەکو لە ئاسیاوە بەرەو پاڵەوانێتی جیهانی بڕۆن ئەجا بە نسبەتی پرسیارەکەشتەوە یەکێتی لە ژوانی ساڵانە کار و چالاکیەکەی ئەنووسێتەوە یا یەکێتیەکی کە هەیە کە بەشداری ئەو پاڵەوانەتیانەش دەکەم وەکو یاریزانەکانم کار و چالاکی یەکێتی هێزی لەش ئەیخوێنم و خشتەکانی ئەخوێنم و ئەڵێم فڵان مانگ ئەم پاڵەوانەتی تایە فڵان مانگ ئەم پاڵەوانەتی تایە لە ناو هۆڵەکەی خۆما یا بە نوسخە هەڵیەواسم یا بەو یاریزانانەی کە ئارەزووی ئەو پێشبڕکێیە ئەکەن ئەوە فڵان یاریزان کاک فڵان کاک فڵان ئەم پاڵەوانەتی هەیە لە سلێمانی مانگی ئەونەیە ئەمەیە حەزت پێیە من لە من لە جسمی تۆ یاخود لە توانای تۆ ڕائەبینم کە بەشداری بکەیت خۆشبەختانە جاری وایە بە گوێمەکە ئەڵێ تۆ مامۆستا تۆ چی بڵێ من لەگەڵتام و بەشداریەکەم تایەتی ئەڵێ مامۆستا زروفی تایبەتی خۆم هەیە بە هەچ هۆکارێک بێ زروف مبەڕیرێکم بۆیان تۆ کە حڕی خۆشیەتی زروفی تایبەتی خۆی ڕێگەی نایە بەشداری پاڵەوانەکە بکە ئەگینا وەکو ڕاهێنەرێک سوپاس بەخوا ساڵانە بەشداری پاڵەوانەتی ئەەکەین و لە هەچ بوارێکی ئەوەی کە وەرزشی لەشجوانی بێ و ڕەبتی بە یاریەکەیمەوە بێ بەشداریمان کردو سوپاس بەخوا وەکو هۆڵەکەشمان نەتیجەمان زۆر باش بوو ئیشاڵا هەر واش بێ. دەستەکانت خۆش بێ مامۆستا سپاس بۆ ئامادەبوونت بە هیوای ئەوەی کە هەمیشە بتوانین وەرزش بکەینە کەلتور و بتوانین بیکەینە پیشەیەکی ڕۆژانەی خۆمان چونکە ئەزانین کە چەند سوود و تایبەتمەندی هەیە یەکەم کەس کە سوودمەند دەبێ خودی خۆتی دواجاری ترەزانی کە چەند کەسێکی لە نەخۆشی و کۆمەڵە گرفتەکان دوورەکەیتەوە و لایەنە دەروونیەکەش هەر کەسێکی زۆر ئارامە بی دووبارە سپاس بۆ زۆر سپاس بۆ ئامادەبوونت سپاس بۆ زانیاریەکانت. سپاستانە. دەست خۆش بێت زۆر زۆر سپاس.